ئەمە کوردی ئێمەیە، ئەوە کوردە، ئەوە تامی بۆ پشتیوانی ئێمە هاتوون. هەمووی ئەمە لە قامی شوێن ئێمە، ئێمە لە قامی شوێن، ئەمە قامی شوێ هاتووەتە سەر شەقام بۆمان. ئەوە قامی شوێیە، ئەوە ئەو قامی شوێیە وەڵامێک بۆ هەموو ئەوانەی دژایەتی کورد دەکەن. ئەوە قامی شوێیە، ئەوە کوردن، ئەوە خاکی منە، ئەوە خاکی منە. تاکوەکی لێکەین ئەوە خاکەکەمانە بیبینن، ئەوە خاکەکەمانە. بژی کورد، بژی کوردستان. ئەوە ئەو دایک و خوشکانەمانن کە هەمیشە لە بەرەکانی جەنگاتان بینین. ئەوە کوردستانیەکە، کوردستانیەکە. کورد هەر یەکە، لە هەر جێگەیەک بێ ئێمە گیان فیداکەین، ڕۆح فیداکەین، گیانمان بە قوربانی خاکی کوردستان، گیانمان ئەکەین بە قوربانی ئەو خاکە. هی تاک بە تاک ئێوە کچانی ئێمەن، شانازی ئێمەن، ئێوە شانازی دادپەروەری بژی کورد، کوردستان. کوردستان بەجێدا ناڵێ، باشوور بەجێدا ناڵێ، دڵنیا بە باشوور بەجێدا ناڵێ. باشووریان لە پشتانە، بەجێدا ناڵێ. باشووریان لە پشتانە، هەموو بەشەکانی کە هەموومان یەکین ئێمە. کوردستان باشووری کوردستان بەجێدا ناڵێ. کوردستانیەکە، کوردستانیەکە. بەس بەرە دەوام بکە، بەس دەوام بکە.